الحمد للە والصلاة والسلام علی رسول اللە وعلی آله وصحبه ومن والاه. السلام علیکم ورحمة اللە. بەڕێزان خۆشحاڵم لە ئەڵقەیەکی نوێ لە ڕامان لە قورئانی پیرۆز بە خزمەتتان بگەمەوە بە مەبەستی ڕەزامەندی رب العالمین و هیوادارم ئێوەی ئازیز سوودی لێ وەربگرن. بەڕێزان دەچینەوە خزمەت سوڕەتی العصر. بەڵێ خوای گەورە فەرمووی سوێند بە العصر ئینسانەکان بە گشتی لە خەسارەتمەندیدان ئیلا ئەوەی ئەو چار سفەتەی تێدا بی، یەکەم، ئیمان، دووەم، کردەوەی چاک، سێیەم، وەسیەت کردن بە حەق، وەسیەت کردن بە سەبر. خوای گەورە دەفەرمی، وتواصوا بالحق، وەسیەت یەکتر دەکەن بە حەق، کەواتە کەسێک حەقی پێ بی دەتوانی ڕەدی شوبوهاتەکان بداتەوە، ئەو گومانانەی کەوا دەیانەوێ بەڕاستی خەلەل لە ئیمانی بەندە دروست بکەن، بەو حەقەی بەو عیلم و یەقینەی دەتوانێ ڕەدی شوبوهات بداتەوە و تواصوا بالصبر وەکو زانایان دەفەرموون بە سەبر گرتن و ئارام گرتن دەتوانی خۆت لە شەهەوات بپارێزی چونکە بەڕاستی ئەو دەرد و بەڵایانەی کەوا ڕوو لە ئیمانی ئینسان دەکەن لەو دوو ڕێگا سەرەکیە یان شوبوهات و گومانەکانە یان شەهەوات و حەز و ئارەزووەکانە بە عیلم و یەقین و حەق ڕەدی شوبوهات دەدەیەوە بە سەبر گرتن دەتوانی خۆڕاگر بی بەرام بەرامبەر بە شەهواتەکان بەرامبەر بە حەز و ئارەزوەکان ئیتر هەر کەسێکیش بەڕاستی بتوانی شوبوهات ڕەت بداتەوە و سەبر و ئارامی هەبیتن بەو دوو سیفەتە بەو دوو سفەتە ئیمامەتی لە دەست لە دین بەدەست دەینی بەو دوو سیفەتە ئیمامەتی لە دین بەدەست دەینیتن وەک خوای گەورە لە سوڕەتی السجدەدا دەفەرمی دەربارەی بەنی ئیسرائیل، وجعلنا منهم ائمة یهدون بامرنا لما صبروا وکانوا بآیاتنا یوقنون، واتە لەوان کەسانێکمان کردە ئیمام، کردنمان بە ئیمام و پێشەوا خەڵک ئیقتدایان پێ بکاتن، یهدون بامرنا ڕێنمایی خەڵکی دەکەن بە فەرمانەکانی اللە تعالی، چ کاتێک؟ لما صبروا کاتێک کەوا سەبریان هەبوو، وکانوا بآیاتنا یوقنون یەقینیشیان و بەرامبەر بە ئایەتەکانی خوای گەورە. لۆیە بالصبر والیقین تنال الامامە فی الدین، لۆیە وتواصوا بالحق وتواصوا بالصبر. وە کاتێش خوای گەورە سبحانە وتعالی ئەو لەفظە بەکار دێنی، سبحان اللە هەموو ئەلفاظەکانی قورئانی پیرۆز مەقسودە، لۆیە دەفەرمی وتواصوا وەسیەتی یەکتر دەکەن، ئامۆژگاری یەکتر دەکەن بە حەق، ئامۆژگاری یەکتر دەکەن بە سەبر. زانایان دەفەرموون وەسیەت کردن چی تێدایە؟ رفقی تێدایە، نەرمونیانی تێدایە، نەرمونیانی تێدایە، کەواتە خوای گەورە فێرمان دەکا وەسیەت کردن و ئامۆژگاری کردن و هەتا فەرمان کردن بە چاکە و ڕێگری کردن لە خراپە پێویستە بە رفق بی، بە نەرمونیانی بیتن. وە هەروا ئەو سوڕەتە بەڕاستی وەکو زانایان دەفەرموون وەعید و هەڕەشەیەکی توندی تێدایە کاتێک کەوا دەفەرمی هەموو ئینسانەکان لە خسارەتمەندیدان ئیلا مەگەر ئەو چار سیفەتەی تێدا بێ ئیمان، عەمەلی صالح، تواصی بالحق و تواصی بالصبر کەواتە نەجات بوون لەو خەسارەتمەندیەی بەوەیدایە کەوا هەر چار سیفەتت تێدابی لەقەدەر ئەوەی هەر یەک لە سیفاتەکان نوقسانی هەبوو لەو چار سیفەتانە ئەو بەشە لە خەسارەتمەندی ئەو کەسە تووشی دێ. کەواتە ئەوەی هەر چار سفەت لەدەست بدا خەسارەتمەندیەکی موتڵەقە، خوا پەنامان دا. بەڵام ئەگەر هەر یەک لەو سفەتانەش لەدەست بدا لە قەدەر لەدەستدانی یەک لەو سفەتانەی بە تەئکید خەسارەتمەندی تووش دێ، بە تەئکید خەسارەتمەند. مەسەن الا الذین آمنوا ئەگەر ئیمانی نەبێ هەرچەندە کردەوەی چاک و ئەوان کەش هەبێ ئەوە بە تەئکید خەسارەتمەندی موتڵەقە. بەڵام ئەوەکانی تر لە قەدەر ئەوەی کەوا عەمەلی ساڵحی نوقسانە یان تەواسی بە حەق و تەواسی بە سەبری نوقسانە بە تەئکید تووشی خەسارەتمەندی دێ خوا پەنامان دا. وصلی اللە وسلم علی نبینا محمد وعلی آله وصحبه اجمعین وآخر دعوانا الحمد للە رب العالمین.